هواره باش لە کوردستان پرێستە و گەشتی وڵاتەکانتان پێشکەش دەکەم. سەرەتاش سەردێر. 8 ملیار دینار بۆ مەبەستی پرۆژەی خاوێنکردنەوەی شاری هەولێر تەرخان دەکرێت. شەپۆلێکی بەفر و باران ڕوو لە هەرێمی کوردستان دەکات. دادگای باڵای بەریتانیا لەبارەی ناردنی کۆچبەران بۆ رواندا دوابڕیاری دا. لێبوردنی گشتی بۆ زیندانیان دەردەچێت. 8 ملیار دینار بۆ مەبەستی پرۆژەی خاوێنکردنەوەی شاری هەولێر تەرخان دەکرێت بە مەبەستی فراهەمکردنی ژینگەی پاک و پاکمانەوە و ڕاگرتنی سیمای شارەکان مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕەزامەندیدا لەسەر تەرخانکردن و خەرجکردنی گوژمەی 7 ملیار و 871 ملیۆن دینار بە مەبەستی ئەنجامدانی پرۆژەی خاوێنکردنەوە و گواستنەوە و داپۆشینی خاشاک لە سنووری پارێزگای هەولێر ئەم گوژمەیە لەسەر بودجەی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکانی هەولێر خەرج دەکرێت شەپۆلێکی بەفر و باران ڕوو لە هەرێمی کوردستان دەکات. سیروان ساڵح شارەزای کەشناسی ڕایدەگەیەنێت لە هەفتەی کۆتایی ئەم مانگەدا بەفر و بارانی باش دەبارێت و زستانی سەخت دەست پێدەکات. ئەو کەشناسە زانیاری زیاتر ئاشکرا دەکات و دەڵێت دەرکەوتنی نیشانەیەکی زۆر باش لە هەفتەی کۆتایی ئەم مانگە کە دەکاتە کۆتایی ئەم هەفتەیە و تێکرای هەفتەی داهاتوو ئاماژەیەکی باشن بۆ زستانێکی باراناوی. دادگای باڵای بەریتانیا لەبارەی ناردنی کۆچبەران بۆ رواندا دوابڕیاری دا. دادگای باڵای بەریتانیا بڕیاری دا پلانی حکومەت بۆ ناردنی پەنابەران بۆ وڵاتی رواندا یاساییە. بڕیارەکە دەتوانێت کاریگەری گەورەی لەسەر حکومەتەکەی ڕیشی سەناک سەرۆک وەزیرانی بەریتانیا هەبێت. دادوەرەکان داواکاریەکی پەناخوازان و گروپە فریاگوزاریەکان و سەندیکای بەرپرسانی سنووریان ڕەتکردۆتەوە بۆ ئەوەی حکومەتی پارتی پارێزگاران لە کارکردن لەسەر ڕێککەوتنی دیپۆرتکردنەوە لەگەڵ ئەو وڵاتەی ئەفریقای ناوەڕاستدا ڕابگرێت. لێبوردنی گشتی بۆ زیندانیان دەردەچێت. کوێستان محەممەد وەزیری کاروباری کۆمەڵایەتی حکومەتی هەرێمی کوردستان ڕایدەگەیەنێت ساڵی نوێ لێبوردنی گشتی بۆ زیندانیان دەردەچێت کە لەلایەن لیژنەی باڵا لە ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان پێک دەهێنرێت. هەروەها ئاماژە بۆش دەدات لیژنەکە نوێنەری هەر یەکە لە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی و سەرۆکایەتی هەرێمی کوردستان و ئەنجومەنی دادوەری و لیژنەی کۆمەڵایەتی پەرلەمانی کوردستانی تێدایە. لە کوردستان پرێستەوە گەشتی وڵاتەکانم پێشکەش کردن هەر شاد بن.